هاي آمینه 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 آمجان بێ باڵای تۆ نامەوێ قەسری سەرۆک جمهوری گەر باوەشی تۆ نەبێ ئارام ناگرم لە دووری باڵای بەرزی تۆ نەبێ بەچیم نایە سەبووری لە بەر سەر سینگت دەمرم بۆتە کاشی فەخفوری لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و مافوری ئەفگەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و عتوری هەڵی دەگرم و دەڕۆم بار دەکەین لە مەخموری دەی بەمە سلەیمانی و لای دەشتی شارە زووری خاڵێ لەسەر سینجەتی لە پشتێن بەرەو ژووری جیسچەک مەولوی پێغەمبەر بابم بێ بە خەزووری بەین و بەینە لازوانی دەڵێی گوڵاڵە سووری بۆ ئەمە ڕۆمیۆیە لا نادەم لە دەستوری ئەحمەد عازی قادر دەڵێی شێری زەسووری چون کاک بەڵێن لێرەیە دەلێی دەبەستەم تووری ئەمەی عازی تایری دەڵێی شێری زەسووری شادی لێزان ملباسی دەبێ بەنگەی ببووری ئەمە لۆرتی دەنوێنم دانیشتێ دوور بە دووری هاي آمینه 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 آمجیان یارم دڵی خەزاڵە شۆڕی مەلا نەبیە بەندە شێت و شەیدایتی وەک لاسی بارەچیە دوانی ئەو هەم نەدیتیە دەڵی حۆری و پەریە هەرکەس لەو چەند یاری بێ پاشای لەسەر تەختیە زولفی دەڵی ئاوریشمە گوڵمەی خۆخی گەیە چاوی بە گەلاوێژێ ددانی سەردەفیە خۆشە و گەرمەی ماسکەی پڕمەرزار و مۆریە سینجی باغ و باغاتە مەمچی دەڵی هەرمیە خۆزگەم ما بەو خەناوکەی لە نێو سینگ و مەمچیە ناوێرم بچمە ژوانێ کاچی ئارسی و پەرچیە زۆر دەترسێم لە داچی تووڕێ و عەسەلمیە نەخۆشە لە زەیدایە بابی ڕدێن سپیە ڕۆژەیە تا هێوارێ ئەمنی لە دوو ماندیە زارێک بۆم هەڵناکەوێ ئەوە من لەوێ بەختیە پایەدار بێ لێزان گشتی بەخۆشیویە بەشاخۆ بۆم خۆش بێ هەرچێشی زراریە پایەدار بێ کاک دەرباس چاوی ئامەزیاخیە ئەمە یاغی تایری دوور بە دوور دانیشتیە پایەدار بێ کاک سەربەست بۆ سەربەست گردیشیە ئەمە ڕۆمیۆی دەدوێنم دۆستی ئامەزیاخیە هاي آمینه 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 ئامەژیان بریا و خاڵە بوایم بەسەر ڕووی گۆناتەوە بریا و پشتێن دەبم ئاڵا بە باڵاتەوە بریا و تۆقەیەوەم بە زولفی تاقاتەوە وەکو شەک دێت و دەچێ ئاڕم لێنە عەداتەوە دوێنێنیم لە خیابان و لە زانکۆی داتەوە دوو سێ سڵا ئەوم لێ کرد ئەسڵەن جواب ناداتەوە هەر کچێ بێ وەفایە شەوێ ڕۆژ نەکاتەوە شەوکەت بنەسڵاوە باش بوو بیرم هاتەوە پایەدار بێ کاک سەربەست ئەمنم لە پەناتەوە شێتش بە ڕۆمیۆیە ڕەبی خوابی باتەوە لە چار دەرسان کەتیە دەبێ پڕی بکاتەوە هاي دەترسێمە ساڵ بمرم بمبەنە قەبرستانان
دەترسێمە ساڵ نمرم بم بەنە قەبرستانان پیر بووم دڵ دەناڵێنێ لەبەر کە سەر و ژانان هیچ شتێک نایێتەوە بە ناڵە و بە گریانان خۆزگەم بە خەرچی دەشتێ و هەزار خۆزگەم بە شوانان دەوڵەمەندی هیچ نییە خۆشە ژیانی گاوانان زۆرم شوانی کردیە زۆر چوویمە بەرە عەیوانان کە چووم بەڕم ڕادەدا هەموو سەر لە سبیانان زۆرم مەڕ لەوە ڕاندیا لە ناو پوش و باوانان لە بستی و لە هەوراز و لە دۆر و لە تەلانان سەرخۆش دەزریگایەوە زەنگوری ملی بەرانان مەڕم دەهی نابێرێ هەموم عەلی نێوڕانان خۆشە ژیانی دەشتێ خۆشە لە بۆ جەوانان چیژ و کورتێک هەڵە دەبن لە ناو باغ و بێستانان چەندم زێشوان بەستایە شەوی درێژی زستانان بە شوێرایی بێگانان زۆر چوویمە جێگای جوانان لەگەڵ چیژی قەدباریک لەگەڵ ملمە مەرزانان لەگەڵ یاری ڕوو بەخاڵ لەگەڵ زلف ڕیحانان لەگەڵ جوانی وەک حۆری و لەگەڵ کراس بە ژەنجانان لەگەڵ پەنجە مەخەنە و لەگەڵ چاو بە دەرمانان هەتا مانگاوا دەبوو لە باوەشی چاوجوانان زۆرم زێشوان بەسایە لە هۆر و لە حەیوانان لە ناو سیغ و ڕەشمار و لە کادین و سەربانان ئێستاش دەمبینی پیر بووم لە داخی خانومانان زانکۆی تەکنیکی هەولێر زۆر بەخێر بێن میوانان هایەندەی پەڕی تاوسێ لێ جوانە کراسوولکەوێ دەست هەڵ ناگرم لە باڵت یان لەمرمیان تۆم نەوێ نعلت لە دڵی شێتم بەبێ باڵت ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم خەمی دڵم ناڕەوێ بەزە و کاتت دڵشادم ئەگەر چاوم پێتکەوێ خۆشە دەست دلم لیکەم بێیتا مێزم شەوێ قەدم لە قەدەداڵێ لە وعدە شیرن خەوێ خاچی ئەو لێرێم دەنێ بەبێ باڵت نامەوێ دەڵی کۆترە باریکەی نیشتوی ئەلێرە و لەوێ پایەدار بێ کاک بەڵێن یا ڕەبی هەر سەرکەوێ ئەحمەد عازی قادر بوویتە بازی نێوڕەوێ ئەمە یازی تایری لە خۆمم خۆشتری دەوێ شاخەوان لێرەیە کەسی توخون ناکەوێ بۆ دەرباز شێخانی یا ڕەبی هەر سەرکەوێ بەندی لێزان بلباسیا ئامازیاخی خۆش دەوێ کاک لێزان بەخێر بێ و ئامازیاخی خۆش دەوێ ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی شێت و شەیدای کردیمە ئەو بەشنە ڕێک و قیتەی ئەی فەلۆ بەشنێ باریک وا دەژی لەو کۆیتەی نازانم کو مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوێ تاک و بەیانی داڵێتن لە لیتەی یاخۆ مێردەکەی بمرێ بەخۆم لێدەم لافیتەی ئەو شۆلۆی دەستمە ژوانێ بکەومە قوڕ و لیتەی دەستمە پێش دەرچی ماریان دەری نەینم بەفیتەی وەگەری لای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی یەشێتی تەنزیمم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی با سەربەز جێ بگرێ لەو بەندە بە تەختیتەی هەزار بەندی نەزانم لە دەست ناگرم لاقیتەی قوربانی بەڵێنی وێ دهۆک لەگەر زاویتەی زانکۆی تەکنیشی هەولێر وا دەیڵم لەو شریتەی کاک سەربەز بەخێرێ کوڕی ئەیدەر کۆمیتەی